عەزیزە. ئەرێ وەڵا بە خۆتان تەسویر بکەن و جوان. باش. داواکاری ئێمە ئێستا چوینە شارەوانی، گوتی نایکەین، گوتی نایکەین، هین سەبەتان لۆ ناکەین و هەرە کۆنکرێتان لۆ هین ناکەین، لەبەر ئەوەی تەجاوزە هاری بووی تەجاوزە و دەبی هین بکرێت، تاپۆ بکرێت، کەسە بە ملیۆنێک دوان سیان من کرێچێن بارحاڵ. بەڵام لێرەدا خەڵکە نیتی ڕەش و ڕووتە بایعنی بخۆ بڕۆکەشی نەبەڕێزەکەم. ئەخەوایان نا، ئینسان دەبی حەقیقەت بی لە ژیان، هەر کەس حەقیقەت نەبوو خۆی پەروەردگار لە بنی دەخا. وەڵای هاتووین سەیری کە، سەیری کە کۆڵانی، یەعنی کە ئاو بەردەدرێتەوە، سەیری لای بەنزینخانەیەوە کە کیلۆمەترێک دوورە ئاوەکەی دێتەوە ئێرە. بۆمان سە بکەن خێرتان دەگاتێ، ئەگەر نا زۆر ڕێگای کە هەیە بیگرینە بەر بە زۆر پێتان بکەین. ئەنی وا دەکەین بە خۆشی بۆمان سە بکەن، ئەگەر نا سوێن بە خوای ناو جادەی دەگرین بۆ ماوەی 24 سەعاتی، نەک 24 سەعات، ئەگەر سێ مانج کە ناو جادەی بگرین دەیگرین. ئێرەش یعنی ئەوەندەی سیارە پێدادێ لە بەنزخانەکەی و نزیکە فلکەی تێدایە، هەر هیچ نەبە ئەو دیویمان سەبە، ئەو دیویمان سەبە کاکە، ئێرەشمان بۆ سەبەکە. ها کابرا دەچێ لێرانە ئەوە سەرەمەن هۆڵە، سەرەمەن هۆڵەکەی دەگرێ، ئاوە ڕۆیەکەی دەوەرە کاکە وەرە بیگرە لە ژوورێکە ئەنجا با سەرەمەن هۆڵی بگرێ. نیوەی هیچ ژیان نییە. ئەو ماڵە هەم ماڵە فەقیرن، هەم ماڵە شەهیدین، هەموو ئەمفالیان هەیە. یعنی حکومەتێکی گەورە و گران 300 مەترێکی پێ سەب نەکرێ، ئەوە چه حکومەتێکە؟ داواکاریمان ئەوەیە ئەو شتە بە فەرق و فروقی تێدا نەکرێت، هەتا خوارێ بکرێ. هەمووش فەقیرە بەخوای، ئەگە فەقیر نەبێت لەو کۆرانە پیسەی دانانیشین، هەر ئاو دەمان با بەخوای زستانان. وەڵا ژیانەکە ماوە دیوەتر لە ناو چرکاوەی. ئێستا هاوینیشە. ئەوە هاوینە، جا زستانان ماندینە. ئەجا گە ئاویش نا، دەرن ئەوە ئاوتان زۆر بۆ دێ، بۆیە کۆران ئاوی پێدا دێ، نازانێ هەموو هیچ ئاوە ڕووگەی وای نییە پێیدا بستەوە، ئەوامان پێ دەرێ. ئەو کۆڵانە زۆر پیس و ناڕێکە، تێک سوە، دەمانەی بۆمان سەبەکەنەوە. تقریبا 15 20 سال دەبێت تەرکە چەمەتۆیەکی لێدرا، هەمووی تێک سوە. یعنی ماڵێکی تقریبا دەوری 100 ماڵێک دەبێ، یعنی زۆر ئەو محلە، یعنی زۆر قەڵەباڵغە، سیارەی زۆر لەسەرە. ئەوجا دەمانەوێت بۆمان چەمەتۆکەن و داوای شارەوانیشمان کرد، دەڵێت دەبێت تاپۆی کەن ئەو جام بۆتان دەکەن. مەش پارەی تاپۆمان نییە، تاپۆی ناکەین، چونکە ئەو پارەیەمان نییە. ئەگەر دەمانەوێت بۆمان کۆنکریت کەن، وەگەر ناشکەن هەر ئەوەیە. برو وڵای داواکە هەر وە چرکاوەمان لە کۆرکەنەوە، بێزار بووین، ژیانمان نییە، منداڵمان نەخۆش کەوتووە، هەر لەبەر چرکا بەس گوا و بێرە دادێ. ئای سەیرە، ئای سێ چا گەڕەک بێرە دادێ. داوای کۆنکرێتمان کرد، درە نایکەین، ئێرە تەزاوزە، بڕۆ خاین تاپۆکە بۆت دەکەین. جا پارەی تاپۆیەکە بدەمی بۆ خۆم سەبەکەی دەکەم، هەروا دەکەم. ئەدەوێ پارەی تاپۆیەکەی دەمی بۆ خۆی سەبەکەی پێ بکەم، من بۆ خۆم بیکەم باشترە.